خەونێک بە سلێمانییەوە. ئەمشەو خەونێکی خۆشم دی بە شارەکەی بابانەوە. لە خەوما دواهەمین ڕۆڵەی بۆ ئامێزی گەڕانەوە. لە خەوما برایم پاشا و شێخ مەعروف و مامەیارە بە یاوەری شێخی نەمر گەڕانەوە بۆ ئەم شارە. عەولەسیس و ئەختەرم دی لە ئاپۆرای جەماوەرا. ئەوانیش گەڕانەوە شار لەگەڵ پۆلێک جەنگاوەرا. سالم و نالی و کوردیم دی لەگەڵ مەحوی پڕ لە ئیمان ئەدوت خۆرن هەڵهاتوونە لە ئاسمانی شارەکەیان. کاک ئەحمەی شێخم بینی لە حەوشەی مزگەوتی گەورە هەرچی پیاوچاکی شار هەبوو هەموو لێیان دابوو دەورە. پیرەمێردی نەمرم دی وتی لێتان نیگەرانم کوانێ قەلەندەرخانەکەم لە کوێن کوان ژین و ژیانم. مامە ئەحەی کڕنووم بینی وتی منیش گەڕامەوە لەوێش بۆ ئازادی قەوم و میللەتەکەم ئەتوامەوە. حەپسەخانی نەقیبم دی. چاوی گەشی پڕ لە ئاو بوو، لە بەردەمی ئاسەواری خوێندنگاکەی ڕاوەستابوو. وتی ئەوە چی دڵڕەقێ خوێندنگاکەمی تێکداوە؟ بۆچی شار نامناسێتەوە، خۆ دڵی لێم نەڕەنجاوە؟ کەریمی ئەلەکەم بینی، نوور دەباری لە ڕوخساری. نەجمەدینی مەلام بینی، شاد بۆوە بە دوا خوێندکاری. مەولانا خالیدم بینی بە دڵێکی شکاوەوە ڕووی کردەوە خانەقاکەی بە دوو چاوی پڕ ئاوەوە. شێخ ڕەزای تاڵەبانیم دی هاتەوە شار بە سەردانێ وتی شەوق و زەوق و جوانی ئەم شارە پڕیادە کوانێ؟ بلەی پڕ لە میهرم بینی ئەیوت تا سەر هەر کورد دەبین چۆک دانادەین بۆ دوژمنان وەک شارەکەمان مەرد دەبین. ئەمین زەکی بەگم بینی مێژووی شاری ئەنووسیەوە، لەگەڵ هاوڕێکانی خۆیدا بیر و ڕایان ئەگۆڕیەوە. شێخ نوری شێخ ساڵحم دی لە دامێنی چیای گۆیژە بە شاری وت بە فیدات بم ژیان لای تۆ پڕ لە چێژە. مامە و کاکە نەوەم بینی دەست لە ملانی کاک ئارام بوون، ئەوانیش بۆ خامۆشی شار دڵ پڕ لە حەسرەت و زام بوون. لەو خەوەدا مەلا حەسەن دەستی کردبوو بە سەڵا، ئەیوت خوایە سلێمانی بە دوور کەی لە دەرد و بەڵا. حاجی عەلی بەگیشم دی سەرگەرم بوو بە خێر کردن، چی هەژارێ لە شاردا بوو دەست و دیاری خۆی بۆ بردن. بەدیع باباجانم بینی تابلۆی ئەم شارەیە کێشا، وتی شار بۆ وا گۆڕاوە، کەی سیمای وا بوو لە پێشا؟ شێخ محەمەدی خاڵم دی بە ڕوویەکی زۆر خۆشەوە گەڕایەوە بۆ شارەکەی بە دڵێکی پڕ جۆشەوە. کەمالی و زێوەرم بینی لەگەڵ حاجی باقی و مەدهۆش، کاکەی فەلاح و حیلمیم دی لەگەڵ حەمدی بە ڕووێ خۆش. بێخود و گۆرانم بینی دەستیان لە ملی دیلان بوو، چاوم لێ بوو هاتنەوە شار هەرچی ئازیزی سەیوان بوو. چرایەکی گەشم بینی لە پیرمەسوور هەڵکرابوو، ڕۆحی فایەق بێکەسم دی بە عەشقەوە لای سەرا بوو. ئەحمەد هەردیم هاتە بەرچاو بە چەپکێ گوڵی سوورەوە بەرەو لای ست فاتیمە چوو بە ڕوویەکی پڕ نوورەوە. کامەران موکریشم بینی پڕ ئومێد بوون چاوەکانی، وتی من ئەم شارەم ناونا شاری هەڵمەت و قوربانی. شێخ ئەنوەری ڕووخۆشم دی، وتی لاچۆ باوانەکەم، ڕێم لێ مەگرە کاتم نییە، ئەڕۆمەوە دووکانەکەم. یەحیا ئەفەندیشم بینی وێنەی ئازیزانی ئەگرت، بۆ نەمانی کلتووری شار هۆن هۆن ئەشکی تەڕی ئەڕشت. بەکر عەلیم بەرچاو کەوت، وتی ئێستاش وەک جارانم، دژی زوڵم و کۆیلایەتیم، پشت و پەنای هەژارانم. خالی زامداریشم بینی لە ئامێزی سابوونکەران دوکانەکەی کردبۆوە، نیگاری کێشا وەکوو جاران. شەماڵ سائیبیشم بینی وەک خۆی مابوو دەنگ و ڕەنگی، ئیبراهیم باڵدارم بینی بە کەساسی و بە دڵتەنگی. وتی بۆچی ئەلف و بێکەی منتان لەبەر چاو کەوتووە؟ بۆ نەماوە لە خوێندنا لە کوێیا هەڵتان گرتووە؟ فواد ڕەشید و چێوارم بینی لەگەڵ ڕەفیق چالاک، ئەتوت گوڵی دوای بارانن، بۆنیان خۆش بوو وەک بۆنی خاک. بنەماڵەی کابانم دی، هەموویان گەڕابوونەوە، بە دیداری شارەکەیان وەکو گوڵ گەشابوونەوە. ڕەشۆڵ و حەمەی بەکرم بینی، پێکەوە وەستابوون، خۆیان ئەکرد بە فیدای شار، وەکو جاری جاران مابوون. ئەحمەد شەماڵیشم بینی ڕووی کردە باخی بەختیاری، لەوێ چیتر دڵیان نەشکان، گوڵێکیان دایە بە دیاری. حەمە جەزای مقامم دی، بۆ ماڵ ملی ڕێگای ئەبڕی، بە دەم ڕێوە هانێ گوڵ و هۆ کاکی پێشمەرگەی ئەچڕی. حەمەی نێرگزی شارم دی لەگەڵ برایم خەیاتا، عوسمان عەلیم بینی فەرمووی ئەمشەو کوت و مت بەراتە. کاک عومەری مەکتەبەم دی لە ئامێزی جادەی کاوە وتی منیش ڕۆڵەی شارم بۆچی منتان بیر نەماوە؟ شەهید ئاسۆی دەلاکم دی خوێنی ئاڵی لێ دەچۆڕا وتی کێ سیمای ئەم شارە پڕ لە یاد و جوانی گۆڕی؟ عوسمان شەیدای ئازیزم دی بە شاری وت بیرمە کردی لە ئاوێنەی خەیاڵمدا هەموو ساتێ سەیرمە کردی. شاژنی هونەرم بینی، سەدا و دەنگی وەک خۆی مابوو، ئەتوت فریشتەی خودایە، ئاشقانی شەعر دەوریان دابوو. مام ڕەحمانی باخەوانم بینی، لێوی پڕ خەندە بوو، فەرمووی باخی گشتی ماوە، ئەوێ ماڵەکەی بەندە بوو. شار ئەدوت بەهەشتی خوایە، پڕ ئەستێرە بوو ئاسمانی، گوێم لە دەنگی ئازیزێک بوو، ناوی حاجی حانی هانی. کە بینیم شێرکۆی مەزنە. وتی ببورن من ئەڕۆم بە دەستی دایکی ئازیزم قومێ ئاوی سازگارە خۆم. کەمال سابیریشم بینی دڵی ببوو بە مشتێ خۆڵ بۆ نەمانی جوانی شار و بەرنامە خۆشەکەی کەشکۆڵ. تەها خەلیلیشم بینی بە دڵێکی پڕ تاسەوە بە شاری وت ڕۆڵەی خۆتم تکام وایە بمناسەوە. حاجی مەکی ڕووخۆشم دی لەگەڵ خاڵە سمکۆ عەزیز. سەڵاح باڵا بەرزم بینی بە ڕوویەکی ماتەم و زیز. عەلی نوری بێنازم دی وتی گەلێک پەشیمانم لەو تەمەنەی کە بەخشیتم بە هونەر و نیشتیمانم. بەهادینی حەلیمم دی ئەویش بۆ شار گەڕابۆوە بە دیداری هاوڕێکانی بەفری خەمی توابۆوە. مامۆستا سەڵاحیشم دی لەگەڵ کاکە حەمەی عەبۆل لە ناو یاریگاکەی شاردا دەستیان کردبوو بە بۆڵە بۆڵ. دکتۆر جەمالیشم بینی گەڕابۆوە سەر کارەکەی بەردەوام بوو لە خزمەتی مناڵانی شارەکەی. بلەی سەعەکەڕم بینی لەگەڵ جەزای حەمە سەرپاچ دەستیان لە ملی یەک نابوو خەمی دڵیان دابوو لە خاچ. عەباس ئەبو شواربم دی بەرەو دوکانەکەی ئەچوو وتی ئۆخەی گەڕامەوە لە دووریتان ڕۆحم دەرچوو. فەریقە کوێر و سالەی مەجەم پێکەوە دی وەکوو جاران لەگەڵ حەسەنی شیرینا دەوریان دابوون دۆست و یاران. شەبابم دی بۆ گشت لایە دەستی بەرز ئەکردەوە خەمی لە بیر ئازیزانی ئا ئەم شارە ئەبردەوە. بەکری بیرکۆڵم بینی وتی کوانێ حەمەی برام با تێر لە ئامێزی بگرم خۆ من لە دووری ئەو سووتام. عەبە و جەمال ڕینگۆم بینی جوێنیان ئەیا بە چوارلایە دەیانوت کوا وەفا ویژدان پێمان بڵێن شار بۆ وایە هەموویان گەڕابوونەوە دووری شار وشکی کردبوون ڕۆحیان لای شار بەجێ مابوو تەنها بە جەستە مردبوون کاتێ کە بەخەبەراتم زانیم خەوە ئەوەی ئەمخواست وتم خوایە ئا ئەم خەونە زێڕینەم کەی ئەبێ بە ڕاست.